بەناوی خوای گەورەو بەخشندەو میرەبان. بەڕێزان خۆشەویستان خۆگرم من زۆر خۆشحاڵم کە لە خزمەتی ئێوەی ڕەوتی گەنجانی فێرخواز و زانستخواز دەمە لەوانەیەکی تازەی بەرنامەی عیملاق دەرەجە یەک خۆشترین بەرنامە بەتامترین بەرنامە بە پیتزاترین بەرنامەی بواری برین software وەروا graphic design کە ئەویشان Adobe Photoshop ە. بەڕێزان خۆشەویستن ئەوە ڕێکلام نییە بۆ پیتزا ڕێکلام نییە بۆ کۆکا کۆلا تکایە بە ڕێکلام وەری مەگرن تەنها بۆ فێرکاریە. خۆشەویستانی ئێمە ئەمڕۆ دێینە سەر tool ێکی تر کە ڕەنگە برین گرنگی ئەو tool ە لە کاتی خۆیدا بە دیار کەوێتن بە شێوەیەکی هەڕە برێن بە شێوەیەکی زۆر باو و گشتگیر بەکارنێتن لە بواری دیزایندا بەڵام لە کاتی خۆیدا لەوانەیە ئیستیفادە لێ بکەین کە ئێمە لە کۆڕبەندی tool ەکانی Adobe هاتینە خوارەوە ڕۆڵەڵمان خین ئێستاش دێینە سەر Note tool. ئایا Note tool چیە؟ کاتێک کەوا دەکەیتە Note tool لەم بەشەی ئێرە دەبینی سەیری icon ی ماوس کەی شکل و شێوەی sticker ی note هەیە بۆ نمونە تۆ sticker ێک دەنوسی note ێک دەنوسی ڕینگ لە سەلاجەی دێ ڕینگ لە کەوەنتەری دەدەی ڕینگ بەس ڕینگەی نایەتن یعنی قەزدم هەڕاز دەرێ شرق شرقەشی نایە پێوە دەنووسێنی جا ئەوەش note ە بۆ چییە؟ جار وەیە بگرم پڕۆژەیەکی گەورەمان هەیە زیاتر لە یەک کەس ئیشی لەسەر دەکات نمونە من ئەوڕۆ ئیشەکانی خۆم تەواو کرد یەکێکی تر دێتە شوێنی من لەسەر هەمان فۆتۆشۆپ هەمان پرۆژە ئیش بکایی ئەوەش نا دووەمیان کاتێک کە تۆ پرۆژەیەکت خەزن کردووە بە note ەوە خەزنی دەکەی دەنێری لە بۆ یەکێکی تر کە ئەویش بێ دیزاینەکەی تو تەواو بکا نمونە دەڵێی note ێک لێرە دەدەی note ێک لێرە دەدەی تێبینی لە بۆ دەنووسی ئەویش بە گوێرەی تێبینیەکانی خۆی دیزاینەکانی دەست پێ دەکاتەوە. لەو فەڕەزنا ئێستا ئێمە بڵێن note ێک لێرە بدەین ئەها note ێک وەروە جارێک تر بەکارهێنانی ئەوەیە کاتێک کەوا تۆ client مشتریت هەیە دیزاینێکت بۆ دروست کردووە ملاحەزات دەرێ نمونە ملاحەزاتی گۆ لێرە note ێک لەسەر چ بدەین note ێک لەسەر ئەم قوتوەی کۆکا کۆلا بدەین کە ئەلێرە هەیە ناوی برین ئەو پرۆژەی کە ئێمە کردوتمانەوە یان بڵێن ئەو بەڕێوەبەرەی یان ئەو هاوبەشەی کە لە پرۆژەیەدا هەیە ئەلێرە دەنووسی وەکو author نمونە دەنووسین عالی جەناب خۆگر خودا مەقامی بەرزکا ئەوە نووسیمان خۆگر برن تێبینی هەیە تێبینیەکەش دەتوانی ڕەنگێکی بۆ هەڵبژێری نمونە هەر ڕەنگێک بێ جا دیار نیە چ ڕەنگێک بێ نمونە هەر لە ڕەنگی کۆکاکۆلاکە کە هیناتە دەرێ برن ئێستا برن کە pick color بۆتەوە color picker بوویتەوە ئەلێرە هەر ماوس بێنی دەرێ دەبتە eyedrop کە کردە eyedrop یەکسەر ئەو ڕەنگە سۆرەی لامان ڕەنگی کۆکا کۆلا هەڵبژێرین ڕەنگی note ەکەش بەم شێوەی لێ دێتن ئینجا ڕاستەوخۆ کە تو یەکەم note ت داچەقاند و لەوێن دەرێ ڕینگەت لەوێینا لە. ئینجا کە لێرە نووسیت خۆگر و ئانە یەکسەر لێروکانە panel ێکمان دەبێتەوە بە ناوی note، Notes، Notes، یەکسەر دەبێتەوە هەر یەکەم note ت داچەقاند یەکسەر دەبێتەوە ئەگەر نەبوو بڕۆ لە لیستی window ەکان لە بۆی بگەڕێوەتە Notes لەوێ بینە بزانین کە خۆگر دەنووسین بڵێن خواردنەوەی گازی با بیکەینە برێن بە کوردیش دەتوانین بنووسین وە بە ئینگلیزیش وە بە هیندیش خواردنەوەی گازیمان ناوێت وایە خواردنەوەی گازیمان ناوێت ئەو وەکو note و ئاماژەشکەش ڕێکلام بۆ هیچ بڕاندێک وانە نابێ هەبێ ئەوە برێن ئەو تێبینیمان لێرە نووسی نابێت چونکە دەبێتەوە ڕێکلامی کۆکاکۆلا لۆ لە جیاتی خواردنەوەی گازی بڵێین پەرداغەک شەربەتی تەبیعی fresh دابنێین لەوێندەرێ پرتەقاڵی fresh ی تەبیعی لە جێی دابنێ دەتوانین لە note ەکەی ئاماژە پێ بکەی برێن بەرداغێک یان پەرداغێک بەردا غێ دا غێک لە ماست تاو دابنێ لەوێندەرێ وایە بەم شێوەیە تاوەکو نەبێتە ڕێکلام لە بۆ ئەوە note ەکت دانا دەتوانین چەندین note دابنێی چەندین note لێروکانە برێن تۆ وەکو note دایبڕێژی ئەلێرە نمونە ئەلێرە ئەو سەیارە بڵێن ئەگەر مارکەکەی دیارە یان دەناسرێتەوە دووبارە ئەوجارە ئەگەر هەر خۆگر هەر خۆگر حازرە لەوێندەرێ کە تێبینیەکەیدایە و ئەگەر نا بڵێن دەتوانین دوسان دووبارە تو ئەلێرە ڕەنگی بگۆڕی بڵێن بکەیە ڕەنگی زەرد ئەو جارە note ی دووەمی خۆگری بنووسین چونکە ئێستا دەبتە دوو note یان بنووسین ئەم گۆ ئەم چێ بڵێن ڕەشکردنەوە بە چ دەبیتن ئەلێرە دەبی تهدیدی کەین لێرە گۆ ڤارا یانی ئەگەر backspace ی لێ بدە یەکسەر note ەکەی ڕەش دەکاتە گۆڤارا. ناوەکەی دیار نەبێ تاوەکو برێن ئەوەش نەبێتە ڕێکلام. دووەمیان سێم note مان لێرەستا بووەستێ بڵێن ئەو جارە بنووسین note ێکی تر بنووسین ئەگە هەر خۆگر بێ دەنووسیوە خۆگر ئەلێرە برێن ئەگە هەر خۆگر بی ئەلێرە بەس بکەینە بڵێن ئینگلیزی کیبۆردمان بنووسین خۆگر دووبارە بزانین چی گۆتەوە ئەم ئەبرێن ئەم ڕەنگە بیکەینەوە کوردی ئەم ڕەنگە نارنجی بێت. ئیدی ئەوە هۆکار و مەبەستی note ەکانە وە قەڵەمەکەش لە هەر کوێ بێتن یانی ئەو note ە ئیشی لەسەر کرایە بڵێن ئێستا توانین لە ڕێی ئەو سەهمانەش note بە note بڕۆین ئێستا بگەڕێینەوە سەر برێن note ی دووەم ها هاتە سەر note ی دووەم یانی ئێستا ئەو note ە active ە قەڵەمەکە هاتینە سەر note ی سێیەم یانی ئێستا ئەو note ەی لێرەیە ئەو active ە وەروەها دەتوانین ئەلێرە clear all ی لێ بدەین هەموو note ەکان بسڕێتەوە و دەشتوانین برێن ئێستا من لە note ی یەکەمین ئەگەر ئەم delete ە لێ بدەین یەکسەر note ی یەکەم دەسڕێتەوە بچینە سەر note ی دووەم ئەگەر ئەم delete ە لێ بدەین ئەم delete ە لێ بدەین یەکسەر دەسڕێتەوە. یان ئەگەر delete لێ بدەین یەکسەر note ەکە دەسڕێتەوە ئەوەی کە قەڵەمی لەسەر بیتن ئەوەی کە قەڵەمی لەسەر بیتن وەروا دەشتوانین بین لە ناو note ەکە کلیک بکەین بچینە سەر note ەکە ها بەو شێوەیە لە ناو note ەکە بەس ئەگەر لەبار برین icon ی mouse ەکە لە باری note دابێتن کلیک بکەی یەکسەر دەبێتە چ دەبێتە note ەکی نوێ لۆیە قچەک تەرکیز بکە بڕۆ سەر note ەکە ئەجە کلیک بکە نمونە ئێستا ها لەسەر باری icon ە تو بتێ ئەوی کلیکەی ڕینگ note ەشکە بە عادی دادە ها دەبتە چێ هەر ناگەیمە بەس هەم note ان بە عادی داداتن خەپسەکی دروست دەکاتن کەس بە کەس نەبیتن ئەوە شتەکی مەقبول نییە ئەها لۆیە ڕەشیان کەینەوە بڵین ڕەشیان کەینەوە بەم شێوەیە ئەها ئێستا قەڵەم بە قەڵەم بەس ئاگاداری ئەو note ە بە کە پێشترێ نووسراوە برێن بەوە شێوە دەتوانین لەسەر keyboard ش delete دابگری yes delete دابگرین ئەو جارەش ئەو note ەی تەحدید کەین delete داگرە دەتوانین don't show again ئەوە هەر نێتەوە یەکسەر ڕەشیکاتەوە پرست پێ نەکە ئەوەش ڕەشکەینەوە بەڵام ئەو note ەی ئەها بۆ note ەکی نوێ عەجەلەمان کرد note ی نوێ بڕۆینە سەری کلیک کەین بڕۆینە سەری کلیک کەین ئێستا ئەوە ئەو note ەیە کەوا وەکو note ێکی دەقیق و باوەڕپێکراو لێرەدا بوونی هەیە جا یعنی با مدرێ clear all یش لێ بدەین clear all ەکەی لێ بدەین یەکسەر هەموو note ەکان ڕادەماڵێت و هەر هیچیان نایەڵێ control Z لێ بدەین دەتوانیش بچینە بەشی view وابزانام لە بەشی view پێم شتێکمان هەیە لە بۆ note ی لە چێن دەرێ با لە بۆی بچین snap snap ruler show paint size zoom screen mode show بینە show ئا لە show ئەو active ەی لاببەین لە بەشی view بینە show ئەو active ەی لاببەین note ەکان هەمووی بزر دەبی پیشان ناداتن بەڵام لە خودی خۆیان لە شوێنی خۆیان ماون بەس نیشان نادا بۆیە ئەگەر بتەوێت دووبارە بیان هینیەوە دەچیەوە view دەچیەوە چێن دەرێ show mouse م زۆر بەجا دەنووسێ note ەکان دووبارە بەم نەوعە دەهێنیەوە جا فاسلێک وەردەگرین و دەینە سەر بڕگەی دووەمی فێرکاری ئەمڕۆمان کە وانەی شانزدەیە. جا بەڕێزان خۆشەویستان تەنها icon کەوا لێرە مابێتن ئەوەیە کە بڵێن panel ی note دەتوانین لێرە لا ببەی و بهینی جا لە پاڵ note لە پاڵ note ئێمە بڵێن چیترمان هەیە ئێستا گەر بینە سەر note ی number مان هەیە count number ئەم number انە لۆ چ باشە بۆ چ باشە ئەوەش هەر لە بۆ بواری دیزاین بەکاردێتن بڵێن ئێستا ئێمە ئێمە بینە سەر برێن شتێک لەو دیزاینە عینان ئێستا توتوانین ڕقم دابنێن نمونە لەسەر ئێرە ڕقم یەک کە کلی کرد کرد یەکسەر ڕقەمەکە دادەکوتیتن دەتوانین لەونەکەی بگۆڕی بمون نبیکەینە ڕەش یەکسەر لێرە ڕەش بوو وەروا ئەوەش ڕەقەم دوو ئەوەش ڕەقەم سێ ئەوەش چار نمونە کاتێک کە ئەو دیزاینە ئەو ڕەقەمانەی لەسەر دادەنێی ئەو ڕەقەمانە تەنها شتی وەهمیە بۆ بەس بۆ چاوی دیزاینەرەکانە لە پڕۆژەی PSD فۆتۆشۆپ پیشان دەدات note ەکەش بە هەمان شێوە کاتێک کەوا تۆ وەکو ڕسم خەزنی دەکەی ئەو ڕەقەمانە پیشان نادا ئەمە لە بۆ ئەوەیە برێن کاتێک کەوا تۆ ئەمە بە تێبینی دەنێریتن دەنێری دەتوانی note ێکیش لە تەنیشتی قەیم کەی پێی بڵێی کاکە لە ڕەقەم دوو سێ تا چار ئەو پرتوقاڵانەم لە بۆ بگۆڕە ڕەنگی زیاتر نارنجی بیتن ئێستا ئەوە ڕەنگەکەی بەلای زەردایە note ێکیش لە تەنیشتی بنووسی یانی تەنها ئیشەکەی ئەوایە ڕەقەمی دادەنێی لە بۆ پڕۆژەکەی خۆت لە بۆ دیزاینەکەی خۆت وەکو ڕەقەم ئەلێرە برێن ئەتوو. گروپەکەی دەتوانین ناو لێ بنێ بلێن ناوی ئەو ڕقم نووسرا گروپی یەکەم بڵین بنووسی برێن پرتوقال بنێ شتە چوە ئەو ناوی لێ بنێ ئەو بە گروپی پرتوقال ها وەکو گروپی پرتوقال ئەوانە بوو ئەلێرەش دەتوانی سایزی مارکەکەی تەنیشتی برێن بنووسیندا نوقتەکەی تەنیشتی گەورە دەبی وەروە ئەوەش سایزی ڕقەمەکەی ئەوەش بکەینەدا ڕقەمەکان گەورە دەبن با بیکەینە 25 زیاتر گەورەبی بەم شێوەیە ڕەقەمەکان گۆرە دەبێت توانین ڕەنگیشی بگۆڕین برێن ڕەنگی بکەینە سوور یان سۆر یان red یان ئەحمەڕ بەم شێوەیە دەتوانین ڕەقەمەکان دابنێی بەس پێم وایە گواستنەوەی ڕەقەمەکان ئیلا ئەگەر لەسەر نوقتەکە کلیکت کرد بینی بیبێ ئەولا ئەملا لەسەر ئەمە دڕابزانم سەر یەکەکە نا یەکسەر ڕەقەمەشکە دادەنێتن بۆیە ئەگەر ویستت بیگوازیەوە دەتوانی لەسەر نوقتەکە dot ەکە کلیک بکەی ئەم لا و ئەولای پێ بکەی. ئەم جاران دەتوانی گروپێکی تر لە ڕەقەم بکەیتەوە نمونە گروپێکی تر لە ڕەقەم ئێستا مە ئەو گروپە دابگرین ئەو جارە ناوی لێ بنین بڵێین ناوەشکەی لێ بنی سەهۆڵ شتێکی وا دووبارە تۆ دەتوانی تەرقیم بکەیەوە لەسەر ڕاوە چونچە گروپی پرتقال تەواو بوو ئێستا بووە گودو گروپمان هەیە پرتقال و سەهۆڵ ئەو جارە دەبینی لەسەر ڕاوە دەست پێ دەکات تا دەتوانین ڕەنگیشی جیا بکەیتەوە بیکەیتە شین ناوەڵە بەخۆی شینە چ بکەینە شین های ئیشەکەی چوو بینین با زیاتر لە لای ڕەشدا بێ ئۆکەیکەی لەسەر ڕاوە دەست پێ دەکاتەوە وەکو تەرقیم دووبارە توانین لە ڕقم یەکە تا دوو های لێ بکە وەروە ئەگەر چیۆ سەر ڕقەمی پرتوقال لە چەندی ڕاوەستا بوو لە چاری ئەو جارە دابکوتی لەسەر گروپی پرتوقال دەبتە ڕقم پێنج و شەش و حەفت ئەگەر چیۆ سەر گروپی سەهۆڵ بەم شێوە گروپ گروپ دەتوانی بڵێن بەم شێوەیە لە تەرقیمی خۆی لە چی ڕاوەستا بوو لەوێندەرێ دەست پێ دەکاتەوە وەکو دەست پێ کردنەوە وە هەروەها دەشتوانین ئەم چاوە لا ببەین ڕەقەمەکانی بلێن سەهۆڵەکە سەهۆڵەکەی سلێمانی ئەوە هەمووی چ بێ بزر بێتن چاوەکە دابگرو دەینێتەوە. زایزان خۆشەویستان بەم جۆرە بڵێین note و وەروەها دەتوانی تەرقیمەکان لەگەڵ یەکتری بەکار بێنی زۆر بە شێوازێکی ئاسان لێرەش دەتوانین rename ی داگری دووبارە بڵێن ئەوەی کە نووسراوە پرتقال ناوەکەی بگۆڕیتەوە وەروەها گۆتشمان کاتێک کەوا تۆ تەرقیمەکان دەچەقێنی بڵێن بە گروپی جیاواز ئێستا گروپ پرتقالە گە بتەوێ گروپێکی نوێ دروستکەی ناوێکی نوێ لێ دەنێیتین برێن گروپێکی نوێ دەکەیتەوە بە تێبینیەکی نوێ دەنووسی برێن بنووسن گروپی 01 لەو گۆڕە یەکسەر برێن لەسەر ڕاوە دەست پێ دەکاتەوە ئا بەو شێوازە وەروە دووبارە دەتوانی لێرە برێن شێوازی نۆتەکە برێن گەورەتریکەی بکێ دا وەروە شێوازی ڕەقەمەکەش بکەی 25 دووبارە ئەویش گەورە بکەی وەروە ڕەنگیشی بگۆڕی هەروەکو پێشترش ئاماژەم پێدا وەروە لە clear کاتێک کە لێ دەدەی ئێستا دوو clear مان هەیە ئەلێرە ئەلێرە clear مان هەیە ئێستا بڵێن کە clear لێ دەی یەکسەر چ دەکا؟ دەیسڕێتەوە دەیسڕێتەوە. دووبارە دەتوانی بێیتەوە سەر ناوی گروپەکە دیسان تەرقیمی خۆت دەست پێ بکەیتەوە بەڵام ئەگەر بڵێن delete ی لێ بدەین ئەوە بە گروپ و بە ناوەوە هەمی ڕەش دەکاتەوە فەرقێکی ئەوتۆی نییە زۆر ئەلێرەش clear ی لێ بدەین ئاخیر دانا بوو clear کاتێک کەوا تو دەست پێی دەکەیتەوە ناوەکە هەر بوونی دەمینێتن بەڵام دەبێت تۆ زیاتر لە یەک گروپت هەبێ ئینجا delete ئیش دەکا delete ی گروپ ئەگەنا clear ئیش دەکاتن clear یش بەس تەرقیمەکەی ڕەش دەکاتەوە. بەڕێزان خۆشەویستان ئەمە بڵێین وانەی ئەمڕۆمان بوو کە ئەم دوو بەشەی تێدا کۆببووەوە وەکو وتمان لە شوێنی خۆیدا گرینگە ئەگەنا ڕوو بە کاروباری ڕۆژانە گرینگیەکی ئەوتۆی نییە بەس تاوەکو لە کات و شوێن و ساتی خۆیدا بێتن بۆیە ئێمە کە دێنە نێو فۆتۆشۆپ خۆشە بڵێین هەرچی هەیە و نییە شارەزا بین بەشی خۆمان. تاوەکو بگەینە ئاستێکی پێشکەوتوو و تێگەیشتوو و هەروەها professional. جا ئەم فاسڵە وەردەگرین و لە تێبینی کۆتایی لەگەڵ ئێوە شاد دەبینەوە. تێبینیەکیش ان شاء اللە ئەمڕۆ دەخەینە ڕوو. بەها لێرە کۆتایی پێبینن لێرە دەینە کۆتایی وانەی ئەمڕۆمان و ئێوە و تێبینی تا زەمان خواتان لەگەڵ تا وانەیەکی تر. Texture، چێنراو، مقلم، نەخش، ئەوانە هەموو دەگرێتەوە، دەکرێ فۆرمێک texture ێکی لەناو بێتن. دەکرێ فۆرمەکە بەم جۆرە نیشان بدەی لە ڕێگای texture ەوە کەوا خەتەرە لە ژیانی ڕاستیدا. لە کار و پیشەی دیزایندا texture یاخود نەخشاندن زۆر زۆر گرنگە حەتتا لە دوو دووریشدا تۆ دەتوانی لە ڕێگەی texture ەکان حەلاوەیەکی تازە بدەیتە دیزاینەکەت. لە بۆ بیدایەتەکەی texture یاخود background ی بە texture و بە نەخشاندن زۆر مهیمە. جا لە دواییدا texture لە شوێن و جێگای سەیر و سەمەرە دەدۆزیتەوە، بۆ نمونە لە نێو text دا، یان icon ێک شێوازی شوشەیی بێ ئەویش هەر texture ە. بەڵام کەمێک بگەڕەوە لای مامی خۆت، بەکارهێنانی texture ی زۆریش دیزاینەکەت قەرەباڵغ و قورس و تووشی تێکشکان و نالەباری و ناشیرنی دەکا. Mini keyboard و کۆنتڕۆڵ بە تەکنۆلۆژیایەکی جوان و سەرنجڕاکێش، کیبۆرد، ماوس، کۆنتڕۆڵی تەلەڤیزیۆن هەمووی لەناو یەک mini keyboard ا کۆکراوەتەوە. هەر وەکو hand و کۆنتڕۆڵی TV لەناو دەستەکانتدا جێگای دەبێتەوە. ئەم mini keyboard و کۆنتڕۆڵە بۆ هەموو جۆرە تەلەڤیزیۆنێکی smart دەبێ. زۆر بە ئاسانی دەتوانی search و گەڕان، گۆڕینی کەناڵەکان، زیادکردن و کەمکردنی دەنگ، چوونە سەر icon ەکان لە ڕێگای ماوس touch ەکەی ئەنجام بدەیت. لە پاڵ هەموو ئەوانەشدا جوانییەکی بێوێنەی هەیە، ژێر دوگمەکانی بە چەندین جۆری light ی ڕەنگاوڕەنگ دەدرەوشێتەوە. ئەم mini keyboard ە بۆ ئەندرۆید TV box ەکان بەبێ کێشە ئیش دەکات، هەموو فەرمانەکانی پێ ئەنجام دەدرێ. ئەم mini keyboard ە بۆ ئێکس بۆکس و پلەیستەیشن بەکاردێ، بە شێوازی wireless دەتوانی چێژ لە یاریکردن و ئەنجامدانی فەرمانەکان وەربگری بەبێ هیچ زەحمەتیەک. ئەم mini keyboard ە لەگەڵ کۆمپیوتەر و لاپتۆپ و تابلێت ڕەبت دەبێ، شێوازی wireless ە ئاسانکارییەکی بێ وێنەت پێشکەش دەکا. ئەم mini keyboard ە. هەم کیبۆردە هەم ماوسە هەم کۆنترۆڵە شەحن دەکرێتەوە بە هیچ شێوەیەک پێویستت بە پیل گۆڕین نابێ لەگەڵ ئەم mini keyboard ە ناوازەیە. لێرەدا بە quality یەکی بەرز بە نرخێکی گونجاو ئەم mini keyboard ە بەدەست بێنە.